ئەمڕۆ کە ڕۆژی هەڵبژاردنە و ڕۆژی یەکلاکەرەوەی دەسەڵاتە من وەک گەنجێک و خوێندکارێک و ئافرەتێک داوا لە هەموو دایکان لە هەموو ئافرەتان دەکەم بێنە سەر سندوقەکانی دەنگدان دەنگ بە ئافرەت بدەن بۆ ئەوەی لە دەسەڵات لە پەرلەمان یەکلا ببێتەوە بەرگری لە مافی ئافرەت بکرێت. من داواتان لێ دەکەم هەموو دایکەکان هەموو خوێندکارەکان بێنە سەر سندوقەکانی دەنگدان بۆ ئەوەی مافی ئافرەت کە لە ١٠ ببێ بە لە ١50. لە هەندێک شوێن کە دەبینین کۆمەڵگایەکەمان داخراوە دەمانەوێت ئافرەت بەرەو پێشەوە ببین. ئافرەت نیوەی کۆمەڵە هەوڵی تەواو بدەن بۆ ئەوەی ئافرەت بێتە پێشەوە. مەترسن بەرگری لە مافی خۆتان بکەن و ئەمڕۆ هەمومان دەنگ دەدەین بە نوێنەرێکی ئافرەت. بەڕاستی شتێکی جوانە نخبەیەکی جوانە ئافرەت کە ئێستا هەردەم ئافرەتی کورد و بە تایبەتی هەموو ئافرەتانی جیهان پێم خۆشە بێنە پێشەوە بە تایبەت ئافرەتانی کورد لەبەرەوەی شۆڕە ئافرەت بووە سەردەمی خۆی لە شۆڕشەکان بەشدار بووە لە هەموو پێگەکان. ئافرەت ئیشی ماڵەوەی کردووە. ئافرەت ئەوە بووەکەوە لە خوێندن پێشەنگ بووە. ئافرەت ئەوە بووەکەوە لە شاخ. ئافرەت دایکە دایکی نیوەکەی کۆمەلگایە. بۆیە داوا لە ئافرەتان دەکەم داوا لە خوشکان دەکەم بێنە سەر سندوقەکانی دەنگدان دەنگ زیاتر بە ئافرەتان بدەن چونکە نسبەکەی ئافرەت با زیاتر بێ لە هەموو پێگەکان لە ناوچە دابڕاوەکان بە تایبەتی ئافرەتانی کورد بێنە سەر دەنگ بێنە ئەوەی کەوا حەق و مافێکی خۆیان وەرگرن بۆی ناکە بڵێم لەگەڵ پیا و کێشەی کۆمەڵایەت و یاشتیوالە بەڵام ئافرەت پێشەنگ بووە لە هەموو بوارەکان لە بواری کۆمەڵایەتی لە بواری ژینگەی بۆیە داوا لە ئافرەتان دەکەم بێنە سەر سندوقەکانی دەنگدان دەنگ بە هەر کەس و لایەنێک دەدەن بەڵام نسبەکە زیاتر دەنگ بە ئافرەتان بدەن بۆی لە ناو پەرلەمان ئیشەڵا بەیەکەوە شتێکی جوان پێشکەشی ئەو کۆمەلگایە دەکەن خزمەتێک بە گەل و نیشتیمان دەکەین خزمەتێک بە خاک و وڵات دەکەین لە هەموو بارێک لە بواری گەنجیدا. من داوا لە ئافرەتان دەکەم وردە وای لێبێ ئافرەت زیاتر پشت بەخۆی ببەستێ بە نسبەکە کەم بێتەوە بە کۆتا هەچەندە ئێستا زۆر شتێکی باشە بۆی زیاتر بچینە پێشەوە و لە هەموو بوارەکان ئافرەت دەنگ بە ئافرەت بدا لە هەموو لایەن و دەنگەکان بە تایبەتی دەنگە معارەزەکان داوایان لێ دەکەم یەکگرتوو بین بۆ ئەوەی سەر بکەوین بەسەر کۆمەلگادا بشتە جوانەکان نخبە جوانەکان پێشکەشی گەنج و لاوانی ئەم وڵاتە بکەن.